بخوێنە وەختابیانی خۆشەویست سێری هەشت ئەو بەهانەی کە ژێر ئەکەنە سەفەر ئێکیس ئەم دووبارە سەر ئەکاتە سەفەر نەخێ کەواتە ئەمانە تەرکە ناریستوونی بوارەکەش پیدێ لە هەموو ژمارە ڕاستەکان جگە لەم دووبارە ئەی پرسیارەکەی تر بە هەمان شێوە پرسیاری نۆ وتبان هەر نەخشەیەک گێک لەسەر ئێکس دوجا کۆی ژمارە ئاگادار بەم شوێ بوو بوار بریتیە لە هەموو ژمارە ڕاستیەکان کەواتە بوار هەموو ژمارە ڕاستیەکانە کەواتە ئەم نەخشەیە دەرکەناری ستوونی نیە بچڕانی بچورە سەر سیاری دا نابێ ئەمە یەکسان بێ بە سەفەر وتمان چ شتێک ئەمە ئەکاتە سەفەر نابێ ئەمە یەکسان بێ بە یەک لەسەر پای لەسەر دوو ئێن پای ئاگادار ئێن دانە بێ لەوانی ئەمە هەموو کەڕەتی چیەکی هەموو کەڕەتی دابەشی پای یان کەڕەتی یەک لەسەر پای کەڕەتی یەرەکانی کە ئێکس ئەمێنێتەوە ئەمە کەڕەتی ئێرەکانە ئەمە لەگەڵ یان ڕوای یەک لەسەر دوو ئەمێنێت کەڕەتی ئێرەکانە ئەمەش ڕوات ئێن ئەمێنێت کەواتە بواری ئەم نەخشەیە بریتیە لە هەموو ژمارە ڕاستیەکان جگە لە چی یەکیس نابێ یەکسان بێ بە یەک لەسەر دوو ئێن ئێن دانە بێ لە چی لە ئای ئەی دەرکەناری ستوونیەکەمان یەک لەسەر دوو ئێنە ئێن دانە بێ لە ئای پرسیارە زۆر گرنگ ئاگادار ئەم پرسیارە ئاگادار بە بوارەکەی یەک لەسەر ئێکس دووجا ئێکس نابێ یەکسان بێ بە سەفەر کەواتە بواری ئەم نەخشەیە هەموو ژمارە ڕاستیەکان جگە لە سەفەر کەواتە دەرکەناری ستوونیەکەمان سفره اما پیویز نه کار نخستن آنه بود بگ اکسا والا ما کده چو سر ایره کنده زیری دانزمان هی چشتیک اما اکات سفره کهات جیر اگادر با اگر سالب یک دانین لسره ئاگادار بە لێرەکانەش ئەهان سەرەش و ژێرەش ئەکاتە سەفەر کەواتە ئەمە دەرکەناری ستوونی نیە ئەمە ئاگادار بە دەرکەناری ستوونی نیە ئەمە پچڕاڵەکەی توانای لابردنی هەیە کەواتە بواری ئەم نەخشەیە بریتیە لە هەموو ژمارە ڕاستیەکان جگە لە سالبیە بچۆرە خوارەوە ئەمە زۆر زۆر گرنگە ئاگادار بە ئەم نەخشەی لە وەزارەت چەندی جارم بینیوە ئەمە تەماشا کەن ئەم نەخشەیە دەرکەناری ستوونیەکەی ئەم تانە ئەتوانێت بنووسیت ساین لەسەر کۆساین کەواتە ئەمە یەکسانە بە ساین ئێکس کۆساین ئێکس ئەوەش ئێکس ئێکس ئەگەر یەکسان بێ بە سەفەر سەر ئەکاتە سەفەر ئەمە سەفەر لێرە دانێ سەفەر لێرە دانێ ئەها ساینی سەفەر سەفرە ئەمە ئەکاتە سەفەر ئەوەش بێتە سەفەر کەواتە ئەمە دەرکەناری ئەمە ئاگادار بە ئەمە توانای لابردنی هەیە توانای لابردنی ئەمە دەرکەناری ستوونی نیە توانی ئامان لە سەفرا وەرگری ئەمە ئەو ئاگادار بە ئەمەشیان نابێ یەکسان بێ بە سەفەر ئەمە ئاگادار ئەمە نابێ یەکسان بێ بە پای لەسەر دوو ئین پای
اما اكاد صفر بس اما ابيت صفر سنه انا ابيت صفر بو بون من اللي كان باي لسر دو داني اكاد صفر باي لسر دو اكاد هيك كواته بوارك اقدر با در كناري ستونيا كمان باي لسر دو ان باي ان دانا بلا اي اما زوكري اما لو زاريا أقدر بس زوزو كينكا أما دش كذا يستوي كي أم بسيارة أتواني دوبارة بيناسي بكي تواني ده شيء على صفر دوبارة على صفر نخشى كابن زو خوي إكس نابي يكسان بس صفر أي أكل إكس يكسان بس صفر وطبعاً إكس يكسان بيبا صفر دوبارة وطبعاً نقشك أنسينا عنه إكس يكسان بيبا صفر أما اللي جيجاي كتير باس كده هو أقل إكس يكسان بيبا صفر بس صفر بس صفر أقدر إكس يكسان بيبا صفر أما نجيهم بشغل إكس نكاتي يك صفر ليرة داني يك بها ما شيوه هذا مشيوية أمانج إكس نزيك بيته ولا صفر بوتان إكس إكس بوتاني إكس دس إكس أما خلينا دوم على لو وانا كاني في شو قال ما يك بي أما يك بي كاتا شيء يك كات أول عمل كاتا أكتا جرين جرين ها شو الاخوان اما زو جرين والله ما كذا اهم نخي والله ما كذا لاني براس هلا بس والله حمو نخشي كي راجي درك انا استوني هلا اما بها ما شو راس تو هلا ام هلا او بلاني كمو در كناري كستوني هي هلايا او نخشي رجية يجلس الاك دوجا كوي يب در كناري كستوني شنية نخشي رادا در كناري كستوني نية نخشي رادا دا راستا اقل نخشي ايف در كناري كستوني لي هبي اولو خالة بينا سنكلا لو خالدا بينا سنكلاو هاليا أغداري أوبا نخشي در كناري ستوني هبه كيف يكيز أما بيناكي شون أعوى للسفرة أغدار ببيه سنورة أما هاليا أغداري أما بزوزو غرينجا دو نخشي أم دو نخشي بزانا دون خشية بنا سواني هكذا أما أراب موجب إنفنتي أوش بموجب إنفنتي أما إثي إكس لجي إكسي دركا ناكا تسفر أكد لو زاريا هاتواني لو زاريا هاتو وتي يكسان أما بكا بيك أو وقت أغدار أما إثي إكسا كان يا كم أم نخشية اما ابيت سالب اما قال لي كان بلس سالب يكا كواتا اما اكاتا يلا اكاتا سالب ام دوانا اروات او والله ما كتا اقدر او دون اخشي بس زوغرين اما في بيزنا قال لي انا اما كوتاي ام بشبو في مال بابتي كي دورا سانا تکایە ئەم ڤیدیۆان لای خۆتانەوە شێر کن تاوەکو بەردەوام بین